دوای دوای بە دووادا سوونمان بۆ کۆمسیۆنی باڵی هەڵبژاردن و ڕاپرسی بۆمان دەرکەوت کە ئەوان بە داواکاری دوو کتابی ڕسمیان ئاراستەی هەردوو وەزارەتی ناخۆ و وەزارەتی پێشمەرگە کردووە دەربارەوەی کە لیستی ناوی دەنگدەرانی تایبەتیان بە پاکنووسکراوی بۆ بنێرن، بەڵام تاوەکو ئێستا وەڵامیان نەداوەتەوە. بۆیە بەندە لە ڕێگەی فراکسیۆنی کۆمەڵەوە و سەرۆکایەتی پەرلەمانەوە بە نووسرااو کتابێکم ئاراستەی هەردوو وەزیری معنیدار کردووە کە بۆچی تاوەکو ئێستا وەڵامی کۆمسیۆنی باڵی هەڵبژاردنیان نەداوەتەوە و داوامان کردو هۆکاری ئەومان بۆ ڕوونکەنەوە و بەزووترین کات وەڵامی ئەومان بداتەوە. ئەگەر لە مدە یاساییەکە وەڵاممان نەداتەوە وەزیری معنیدار، بێگومان ئێمە داوا دەکەین و بانکهێشتی پەرلەمانی دەکەین کە دەبێ لە پەرلەمان وەڵامی سەرجەم ئەم پرسیارانەمان بداتەوە.